اولاتیان او چالاکوانانی کۆمەڵی مەدەنی خۆپیشاندانی چین و توێژەکانی کۆمەڵگا بە مافێکی ڕەوای خەڵکی دەزانن، بەڵام بە شێوازێکی مەدەنیانە و ڕێکخراو دوور لە توندوتیژی و ئاژاوەگێڕی و دووبارەکی. هاوڵاتیان نیگەرانیشن لەوەی ئازادی ڕادەربڕین لە زۆربەی ناوچەکانی هەرێمی کوردستان سنوردار کراوە و لە ناوچەیەک بۆ ناوچەیەکی تر جیاوازە. شێوازی مەدەنیانە، شێوازی ڕێکخراوبوون، شێوازی ڕوونی بەرنامە، کە ئەمە زۆر گرنگە. من تەئکید لەسەر ئەوە ئەکەمەوە. جارێکی تر نابێت خەڵک ڕێگە بات خەڵکانێک کە نوێنەری خەڵک نین، خەڵکانێک کە بۆ پلە و پای و پۆست دەیکەن، خەڵکانێک کە یانەوێ بازرگانی لەسەر ڕەنج و خوێن و قوربانیدانی خەڵکن. خەڵک داواکاریەکانی ئەوان بەلاڕێدابرێ، خەڵک با بڵین خەباتی ئەوان، ڕەنجی ئەوان بکاتە قوربانی بەرژەوەندی تەسکی خۆی. نەخێر، من لەگەڵ سوتاندنی مڵک و ماڵا نیم بە تایبەتی کە ئەوانە زۆری هی خەڵک لە شوێنێکەوە بۆ شوێنێکی کەش جیاوازە. ئیسە لە سێمانی خەڵک بەعام ئەوێ یعنی خۆپیشان دامکە، بەڵام لە هەولێر، لە دووهۆک، لە زاخۆ زۆر یعنی ناتوان لەبەرەوەی ڕێگریان هەیە. داواکارم لە خەڵکی ئەم شارە، داواکارم کەس یعنی بە گێرە شوێنی با بڵێن خۆپیشاندان نەکا، بەهێمنی هەموو شتێ ئەبێ بەهێمنی بێت. داواکاریشم لە حکومەت، لە حکومەت بێ بە هانای خەڵکەکەەوەی، بێ بە هانای میلەتەکەەوەی، میلەتەکەی فەقیرە، نەبووە هەژارە، میلەت گوناحە، یعنی هەتا کەی زوڵمی لێ ئەکرێ. مافی هەموو تاشێکی ئەم کوردستانەیە کە ڕێپێوان بکات بە مەدەنیانە دوور لە توند و تیژی. بۆیە هەموو کەسێک مافیەتی کە ئەم خۆ پیشاندانە بکرێت دوور لە توند و تیژی، دوور لەوەی کە خوێن بڕژێت، چونکە میلەت هەموو شتێکی بینیوە لە تعریب، تەرحیل، تەبعیز، ڕاگواستن، کوشتن، سەربڕین، بۆیە با دوور لەم شتانە بێت. بەڵێ نیگەرانم لەوەی کە هەیە حەزەکات مافی خۆی بڵێت، بەڵام ناتوانێت، یعنی ئەترسێت. خۆ پیشاندان شتێکی یعنی جوانە و حەقیشە، شکێ دەنگی جیبارە ئەڵێ بێ دەنگی دیکتاتۆر دروستەکە. لەبەر ئەوە سنداوێکی خۆگەقی چەکە، یعنی میلەت پۆتا کەسپاری پێ نییە، هەموو عالم فەقیر کەوتووە، ژیانی ناڕەحەتە یعنی بەڕاستی. بە شێوەیەکی هێمنانە و بە شێوەیەکی قانونی و بەبێ مەشاکیل یعنی. ئەگەرچی بەشێکی زۆر لە وڵاتیان و موچەخۆرانی هەرێمی کوردستان دژی خۆپیشاندان و بایکۆتی دامەزراوە حکومیەکانن، بەڵام داواکاریشن چارەسەری کێشە و گرفتەکانیان بکرێت تا لەوە زیاتر بارگرانی و قەیرانی دارایی گوزەرانی دانیشتوانی هەرێم ڕووبەڕووی مەترسی نەکاتەوە. هاوڵاتیان و چالاکوانانی مەدەنی خۆپیشاندان بە مافێکی ڕەوای خەڵکی دەزانن، بەڵام بە شێوازێکی مەدەنیانە و ڕێکخراو. لە هەمان کاتیشدا نیگەرانن لەوەی کە ئازادی ڕادەربڕین لە زۆرێک لە ناوچەکانی هەرێمی کوردستان سنوردار کراوە. دلێر کەمال، کورد سات نیوز، سلێمانی.